75 ساڵ لەمەوبەر چوار پیاو بڕیاریان لەسەر جیهان دەدا، رۆزفێڵت سەرۆکی ئەمریکا، چەرچل سەرۆک وەزیرانی بەریتانیا، هیتلەر پێشەوای ئەڵمانیا و ستالین سەرۆکی سۆڤیەت. بەڵام لە ئێستادا دۆخەکە گۆڕاوە. ئەنگێلا مێرکڵ چەند ساڵێکە لەسەر کورسییەکەی هیتلەر دانیشتووە، تا دوو مانگی دیکە ژنێکی دیکە لەسەر کورسییەکەی چەرچڵ دادەنیشێت، ئەگەری بەهێزیش هەیە تا کۆتایی ئەمساڵ ژنێکیش لەسەر کورسییەکەی رۆزڤێڵت دابنیشێت، واتە ساڵی 2017 سێ ژن دەبنە خاوەن بڕیارە گەورەکان لەسەر سیاسەتی نێودەوڵەتی. لە بەڕیتانیا تا ڕادەیەکی زۆر پۆستی سەرۆکوەزیرانی داهاتووی ئەو وڵاتە یەکلایی بووەتەوە، ترێزا مەی تاکە کاندیدە بۆ سەرۆکایەتی پارتی پارێزگاران و سەرۆکایەتی وەزیرانی بەڕیتانیا کە بڕیارە لە نۆی ئەیلولی داهاتوو بە فەرمی هەردوو پۆستەکە وەربگرێت. ترێزا مەی دوای مارگرێت تاتچەر دووەمین ژنە کە دەبێتە سەرۆکوەزیرانی بەڕیتانیا، ئەویش هاوشێوەی مێرکڵ، کچی پیاوێکی ئایینی پرۆتستانە. ترێزا مەی دوای ئەوەی پۆستی سەرۆکوەزیرانی بەریتانیا وەربگرێت، دەبێت لەگەڵ دوو ژنی دیکە ڕووبەڕوو ببێتەوە. لەلایەک دەبێت لەگەڵ ئەنگێلا مێرکڵ ڕاوێژکاری ئەڵمانیا بکەوێتە دانوستانێکی قورسەوە سەبارەت بە پرۆسەی جیابوونەوەی بەریتانیا لە یەکێتی ئەوروپا. لەلایەکی دیکەشەوە لە ناوخۆی بەریتانیاشدا دەبێت ڕووبەڕووی نیکۆلا ستێرجن سەرۆکی پارتی نیشتیمانی و وەزیری یەکەمی سکۆتلەندا ببێتەوە کە دەیەوێت سکۆتلەندا لە بەریتانیا جیابکاتەوە. تریزا مەی لە ئێستادا وەزیری ناوخۆی بەریتانیایە و لە 50 ساڵی ڕابردووشدا تەنها وەزیرێکی ناوخۆی بەریتانیایە کە ماوەی شەش ساڵ لە پۆستەکەیدا مابێتەوە. بە بۆچوونی ئەندامانی حیزبەکەی، کەسێکی زۆر سەرکەوتوو بووە لە پۆستەکەیدا و گەشبینیشن بەوەی لە پۆستی سەرۆکوەزیرانیشدا کەسێکی سەرکەوتوو بێت. سەبارەت بە تایبەتمەندییەکانیشی باس لەوە دەکرێت، کە دانوستانکارێکی جددی و زیرەکە و زۆر گرنگی بە وردەکارییەکان دەدات، هەڵوێستی سەبارەت بە کۆچبەران زۆر توندە و زۆر جاریش کەوتووەتە بەر ڕەخنەی نەیارەکانیەوە، بەڵام خۆی شانازی بەوەوە دەکات کە توانیوێتی ڕێژەی کۆچبەران بۆ بەریتانیا کەم بکاتەوە. ئاخۆ ئەو قسەیە چەندە ڕاست بێت کە لە ڕابردوودا زۆر جار دەوترا ئەگەر بێت و جیهان بکەوێتە دەستی ژنان، ئەوا جیهان ئارامتر و بێ شەڕتر و بێ کێشەتر دەبێت. لە ئێستادا کە خەریکە ژنان جڵەوی سیاسەتی وڵاتە زلهێزەکان دەگرنە دەست، بڵێی جیهان لەسەر دەستی ژنان ئارامتر ببێت؟